بەشاودێری سەرۆکایەتی پەرلەمانی کوردستان و بە ئامادەبوونی وەزیری شەهیدان و ئەنفاکراوانی حکوومەتی هەرێمی کوردستان و هاوڕێی ئەبوکاروان ئەندامی لیستی ئازادی حزبی شیووعی کوردستان لە پەرلەمانی کوردستان هاوکات بە ئامادەبوونی ژمارەیەکی بەرچاو لە کەسوکاری ئەنفاکراوان و شەهیدان ئەمڕۆ لە باژێری کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان دەستگای لێکۆڵینەوە بۆ جینۆساید و ئەنفال بە هاوکاری بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەری گەرمیان یەکەمین کۆنفرانسی زانستی تایبەت بە جینۆساید و ئەنفالی بەدروشمی جینۆساید و ئەنفال ڕابردوو ئێستا ئایندە دەست پێکرد. لێکۆڵینەوەکان وەرگیراون لە پێشووتر حەفتە لێکۆڵینەوەیە و لە پێنج پانێلی جیاجیا پێشکەشەکرێن. دواتر ناوەڕۆکی ئەم لێکۆڵینەوانە و ئەو ڕاستپاردە و بیرۆکە و پێشنیارانەی کە لە دووتۆی ئەم لێکۆڵینەوانە هەن وەریان دەگرین لەگەڵ لایەنی بەرپرس و لایەنی پەیوەندیدار، مەسەر ممکنە بەشێکیان پەیوەندی بە پەرلەمانەوە بێ، بەشێکیان پەیوەندی بە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران، بەشێکیان پەیوەندی بە وەزارەتی شەیدان، بەشێکیان پەیوەندی بە سەرۆکایەتی هەرێم. بێ هەوڵ دەین بەردەوام لە کۆنتاک و پەیوەندی بین لەگەڵیان بۆ ئەوەی کار لەسەر جێبەجێکردنیان بکەین. لە نێوەندی کۆنفرانسەکەدا ڕێکخراوی هاوکاری ئەڵمانی پێشانگایەکی تایبەتی بۆ وێنەی ئەنفاکراوان و بەجێماوانی ئەنفال نمایش کرد. هاوکات وەزیری شەهیدان و ئەنفاکراوانی حکوومەتی هەرێمی کوردستانیش ئەو پێشنیارانەی خستە ڕوو کاراستەی کۆنفرانسی کردووە. ساڵانێکە ئیش لەسەر دکومنتکردنیان لە شتمەکان ئەنفالەکەن. لێرە ئەمڕۆ لەم کۆنفرانسەدا 15 وێنەی کەسوکاری ئەنفالمان نمایش کردووەکو نمونەیەک بۆ دروستکردنی مۆنومێنتی ئەنفال لە ڕزگاری. ئێمە پێنج پێشنیاز بۆی بکەنە ڕاستپاردە داوایان لێکەین. یەکەم داوا بکەن لە عێراق بێتە ئەندام لە ئایسیسی لە دادگای تاوانەکانی نێودەوڵەتی، لەبەرەوە هەموو ئەو کەیسانی جینۆسایدەیە لە دەرەوە تەحقیقی تیاناکەن تا عێراق نەبێتە ئەندام لە ئیتفاقی ڕۆما. دوو، داوا لە عێراق پرێ مادەی 132 دەستوری هەمیشەی عێراق جێبەجێ بکرێت کە پەیوەندی بە قەرەبووکردنەوەی هەموو خەڵکی کوردستانەوەیە لە 63 تاوەکو 2003 کە کیمیابارانە ئەنفال لە کوردی فەیلیە بارزانیەکانە هەڵەبجەیە هەموو ئەو شعرولادیانەی ڕوخێنراون نوێران کراون باخ و ڕزی سوتێنراون قەرەبوو ئەمانە بکرێتەوە کە مەزندە کراوە بە نزیکەی 400 ملیارد دینار عێراق. خاڵی سێیەم جەختکردنەوە لەسەر ئەوەی کە گۆڕە بە کۆمەڵەکان یاسایەکەی لە عێراق ئەو یاسە شمولی هەرێمی کوردستانیش بکە بۆ هاوکاریکردمان لە ڕووی دۆزینەوە، هەڵدانەوە، ناسینەوە و ناشنەوەی گۆڕە بە کۆمەڵەکان، کە ئەوە خەرجێکی زۆری هەرێمی کوردستان لەم کاتا ڕەنگە وەک پێویست ناتوانێت ئەو خەرجیانە جێبەجێ بکات. وە دادگای تاوانەکان لە عێراق کە پەکی کەوتو یا پەکیان خست و داوامان کرد کە زیندوو بکرێتەوە و کوردی شەندان بێتە. ئەگەر چی ئەمڕۆ لە ناوچەی زینانی سنووری شارۆچکەی دووس خورماتوو سنووری ئیدارەی گەرمیان مۆنۆمێنتێکی تایبەت بە ئەنفال کرایەوە، بەڵام نەبوونی مۆنۆمێنتێک بۆ سازدانی کۆنفرانسێکی لەو شێوەیە مایی نیگەرانی بە جێماوان و ڕێکخراوەکانی تایبەت بە دۆزی ئەنفال بوو. لێکی زۆر زۆرمانەیە لە حکوومەت لە پەرلەمان لەبەر ئەوەی چەند ساڵێک لێرە وعد دەدەن مۆنۆمێنتێکی شایستە بۆ کەسوکاری ئەنفال لە مەزرگای دێبنە دروستکەن، بەڵام بەداخەوە دێن بۆ یرەکۆمڕی لاف و گەزاف لێدەنەوە گەڕێن دووە. بۆی ئێمە پڕ بەدڵ پێمان ناخۆشەکە کۆنفرانسی ئاوا لە ئوتێلێکی ئاوا لە ڕێ خوا جێمانەکەنێ بێدانشن. خۆمان پانتاییکی گەورمانەیە، بەڵام مۆنۆمێنتێکمان بۆ ناکەنەوە، بۆ نایکەنەوە. شایانی باسە کۆنفرانسەکە بۆ ماوەی دوو ڕۆژی دیکە بەردەوامی دەبێت. چاوی هیواکانیش تەنیا لەسەر ئەوەیە ئەو جۆرە کۆنفرانسانە خزمەت بە دۆزی ئەنفال بکە. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.